إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وآله وصحبه ومن والاه. من مەلا تارق خەمەوەندیم لە خەڵکی طبعا کفری لە کوردستانی عێراق. ئەویش بابامە کە دانیشتۆ بەرامبرم، بابام حاجی عەزیزە. کاتی خۆی خەوێکی بینیوە، خەوەکەی ڕاستی زۆر سەر سوڕهێنەر بووم. چەند جارێ بۆی باس کردووە، من زۆر پێی معجب بووم و حەزم کرد ئەمڕۆ ئینشاءڵڵا تەزیلی بکەین، بەڵکو ئینشاءڵڵا ئێوەیش ئیسفادەی لێ بکەن و بڵاوێکەینەوە تا خەڵکانێک کە باوەڕیان زەعیفە زیاتر باوەڕیان بەهێز ببێت و ئینشاءڵڵا بگەڕێنەوە بۆ لای خوای گەورە. ئەوە ئێستا من و حاجی فەریق گەرمیانی کە شاعری مەشهوری شەعبی شاری کفریە، ئەویش لە خزمەتی حاجی عەزیز دانیشتوین لە ماڵی حاجی عەزیز و مامبورهانی کوڕی کە ئێستا ئەویش دانیشتووە لە عێراقەوە تا لەسەر جا بابە حاجی تو خەوەکە هەر لە سەرەتاوە بۆمانی باس کە ئینشاءڵڵا بەڵکو مسلمانان سوودی لێ وەرگرن. ئەوەیە وا پێ وتمە ئێستا یەژمۆی. من بەیانی چوون بۆ مێوانی. ئەمجا نەخۆش نەبیم. چوون بۆ مێوانی قەومێ تر وا لە خەوەکە دیم. چوومە مێوانی لەو لاوە ئێوارە هاتمەوە بۆ ماڵ عەسر، جەوەرێ ها لەو لای ئاوا یەکەمانەوە. هاتمە بان جەوەڕەکە، ماڵمان دیارە لە پەڕۆ بی. سەیرم کرد دەر ماڵی ئەمە زۆر قەڵەباڵخە. یارەبی چیمان لێ قەومیاوە؟ پام هەڵگرت بگەیمە ماڵ بزانی قەڵەباڵخە چی لە دەر ماڵی ئەمە کە ئیمە ماڵ سەیرەکەم ژن ئاواییە و خەڵک ئاوایی گشتی ئەگیرێ و شیوە نەکا و وەک شێت تاوم داوە دەر حەوش. وتم ئەرێ ئەمە چییە؟ چییە کوڕە؟ وتیان جەنازەیە دانریاوە و سێ و چوار قازان ئاو هاوە بان و گەرم کریاوە و هێمان نەیان شۆردووە. چم ئەچمە لای پیاو، ئەی حەمکە پیاوە کشتی خزمە و ئەچمە لای یەژم کوڕێ یە کێیە مردووە؟ کوڕێ یە کوژیاوە مردووە چییە؟ کەس ڕاستیم پێ نایەژێ، کەس زوانی لای قسەم لێدا ناکا. ئەچم بۆ لای ئافرەت، ئافرەتەکان گشتی ئامۆژنمە و خاڵۆژنمە و ئەچمە لایان سوئالیان یەکەم یەک یەک دەستیان ئەگرم کورە یە کێژم بەشکو بۆم بێژم زانێ یە کێیە مردووە کوژیاوە ئایا مردووە وا باسی ناکەن کورە یە کێیە ئی جەنازە کێیە و بۆ کێ کەس زوانی لە زوانم ناچەرخێ. مناڵ مناڵن پاڕەوکە و گشتی ئەچم دەستی مەگەم لە یە کێیە مردووە باسی ناکەن. هەرسیام وها مەویست بیم ڕۆیی بۆ تەینا لەو هند وتمە یە من لە ماڵ نەویما ئیە مردووە قاریان یە ماتێ سۆ لە ماڵ نەویمە بۆ یەکەم قاریان یە ماتێ چون کریشکەم کرد زۆر وە مەویستی مەخۆم مەویستی گرت چون دانیشتم سەیریانەکەم جەنازەیان دەرکرد و بردیان لە بان تەتە شۆر شۆردیان و تفاقیان دی و کفنیان کرد و نازام جەنازە کێ کەس ڕازیم بۆ نایەت من ها ئەگەر یەم هەیەژم کێ کەس ڕازیم بۆ نایەت. وەڵا گۆڕخانەمان لە تریشان جەنازەیان دوو داریان هاورد و يعني تریشان لە نزیک کفریە تقریبا ئاو تریشان لە بین زەزا و کفریە. بەڵێ بەڵێ. وەڵا قەورسانمان ئەورە بی دوو داریان هاورد و جەنازەکەیان بەست و نایەنە بار قاتریەک و خەڵک کەفتە تەکی منیش وە پا وە مەویسێک وە کەس زوانی لە زوانم ناچەرخێ نایەژن بێ نایەژن ئەوەن مەویسم لە حاڵ خۆم نازانم چۆن ئەڕۆمە ڕێوە. کەفتمە شوێنیان کەفتمە شوێنیان لێریان ئەڕۆیم لە ڕێش یەک یەکەی ئەچمە لایان کوڕە مامە یەکێ مردووەتی بۆ قسە بۆ من ناکەن من جوابم ناوە زوانی ناچەرخێ. گەیمانە تریشان لە ئاوەکە کردمانە بان ئەوە قەورسانەکە دیارە سێ و چوار زەلام خەڵک چاڵاوخاڵن لە هۆز ئەی قوفە تا قۆرتاسە لە چاڵاوخاڵت بووین ماڵ حەمغەمین میمزامە ئێمە مردومان مردایە لە گومار خەوەرمانە داوەوان ئەوانیش مردیان مردایە ئەیان ناردە شوێن ئێمە ئەچوویمان خەوەرمان داوی پێیان بەخوا قەورەکەی. قەورەکەیان کرد و چوار پەنجێکم لە هۆز قۆرتاس، ئیسە ئەزانم بەعزێکیان لە بیرم ماوە، ئەزانم کێ بوو. ڕۆییم چوومانە سەر قەورەکە، بشتی هات وتی خوا خێرتان بنووسێ سەنیان وە. من وتم خوا خێرتان بنووسێ، کەس قسەکەمی نەسەن. هەم لەوە ئەوەی ترە مەویست. چوومە ئەو دوێوە دیار قەورەکۆ لای سەری نیوە دانیشتم. دانیشتم دەی دانیشتن و وتیان بیکەرۆ جەنازەکە بکەنەوە، کردیانەوە و جەنازەیان دەرکرد و دوو کەس هاتە خوارەوە، یەکێ لە پایین پایەوە، یەکێ لە ڕاست ناوقەی من، لە ڕاست سەریوە چوومە خوارەوە، لە ڕاست ژوور سەریوە چوومە خوارەوە. چوومە خوارەوە، جەنازەمان وەرگرت و دامان هێشت. من زۆر بە زەویم تێپیا، بەرد، جا بەردی زۆرە قەورسانەکە، بەردەکە دەرەکەم و فڕێیەوەم دە لە ژێر سەری هینیەکەم لە ڕاست لویتی یەژم با بەرد نەیا لە لویتی، خەریکم دەزگەکەی ژوور سەری هین کفنەکە کەمەوە، ئەلەوە نەختێ فکرم لای خۆم نەما، هەر ئەوە نەمەزانی خەڵکە وتیان یاڵڵا، نەمزانی چەنێتیان ما، وتی یاڵڵا، کاتێ سەیرم کرد نە هاوڕێ ما و نە هیچ، تاریک و نیتک. من جەنازە منم و وەڵی ساقی شۆبی وەک ئیسە من تیا جێ ما خەڵک دایە یەکا ڕۆی و زۆر مەویست بی و زۆر خێری زۆرە. ئەگەر یەکێک خۆشەویستێکتان مرد، نەختێ دوورۆ کەفتن، دوو سێ هەنگاو بگەڕێنەوە، قەت خێری تەواو نایە. من سۆکە ئەی خەمکە قەومە قابلێکێکی نەیەتەوە دوعاخوازیم لێ بکا، دوو دوعای خێرم بۆ بکا، خۆ من جێما. وەڵایی چاوم پێیانەوە بی، حەتا لە خڕەکەی تلیشان پەرینەوە، هاڕەی پای وڵاخەکانیان هات، هەر لێمەوە دیار بوو لە خڕەکە پەرینەوە. ئیتر دڵنیا بی، وتم بەخوا هیچی تر بەس. یا ڕەبی ئەو سزا من دیم لەو قەورا، زۆر سزاکەی سەختە، زۆر زۆر زۆر. ئیتر لەوە بەر لە گیاندان و ئەمانە هیچ من هەر نەمزانیە مردوومە گیاندان بووە نەخۆشی، هیچ خبرم نەوێ لە هیچی، بەس ئەو سزا سەختە. یا ڕەبی دنیام دێت هاتە یەک خوایەک، نە با هەیە نە ڕۆژنایی هەیە، ئەوەنە گەرمە، ئەوەنە گەرمە، هەر بەختە دڵم شەق بووە. هە کاتێکم زانی دەی لای قیبلەوە زەلامی هات، ئەوە ئەزانم هات، هات کەمێ دووری گرت، ڕاست نەهات بۆ لام، ئەوا وەک بڵاوە قەوما و ڕەت وێ گەڕەکی بوو. گەیە ڕاستم، وتی ها ئەحواڵت چۆنە؟ وتم ئەحواڵم وتیا، وتم لەمە سەغڵەتر قەت ناوێ، کورە بۆ خاتر خوا تەگبیرێکم بۆ بکە. جا گوتم ئەحواڵم ماوە، کورە دڵم شەقی برد، کورە سوتیام، کورە ڕۆژنایی نییە، کورە حەی هاوار من لەیرا چی بکەم، خۆ ساغمیش و ساغۆ بیمە وەک جاران، ئەی من لەیرا چی بکەم؟ وتی باشە لە دنیای ڕۆشن نوێژت کرد؟ تەگبیر فکرم کردۆ یان دوو ڕۆژە یان دوو ڕۆژ و تاخێک نوێژم کردووە، وەهاوە مەویستێک و نەمێرا بێژمی. دوایی وتم بەخوا گەرە بێژمی. وتی ڕاست بڕۆ. وتم وەڵاهی یان دوو ڕۆژە یان دوو ڕۆژ و تاخێکە بەلە مردنەکەم نوێژ نەکرد. ئەویتی بۆ تەواو نەتکرد؟ وتم وەڵاهی نەمزانی وا زووە مرم. ئەوتی بۆچی مردن وەوەیە مردن هەرە بن گوێچکە تا چۆن نەتزانی؟ وتم نەمزانی، من گەنجم و نەمزانی وا زووە مرم. کورە بۆ خاتر خوا تەگبیرێک. وتی نوێژ ناکەیت و مینەی جێی باشەکەی؟ بەخوا ئەوە شوێنتە. تووڕە بی لەوە نوێژت نەکردی و مینەی شوێن باشەکەی. ڕۆی ڕۆی ها فرەی پێ نەچوو، بەس زۆر ئەو ڕۆی یەکجاری مەویست بی. سەیم کردم هاتوو هاتوو هاتۆ، وتی تو وتە دوو ڕۆژ و تاقێ نوێژم کردووە، لای خوا هیچ گوم ناوێ. سەیر دەفتەرەکەتیان کرد، پێنج ڕۆژ نوێژت کردووە بەلە مردنەکە، پێنج ڕۆژ نوێژیان نوێژت کردووە. ئێوتم جا پێنج ڕۆژ نوێژم کردووە، پێنج ڕۆژ چییە؟ تۆ تۆدە وتی پێنج ڕۆژ کەمە. وتی دای خوا هیچ گوم ناوێ، فەقەت ئەگەر وتم ئاخر تەگبیرێکم بۆ بکە، من دڵم شەقی بن، کورایی هاوار، وتم ڕەحم ڕجایەکم بۆ بکە. وتی نوێژ ناکەیت و مینەی شوێن باشیشەکەی، ئەگەر بتوانی وتی ئەو قەورە بوڕی. ئەلەو ڕاستە بێیتە ئی دیما لەوەی ئەوتی نەختێ ڕۆژناییت بۆ بێ. ئەیوتم باشە وەڵایی ئاها وەڕاستی چ چۆن یا وتم باشە قورنەم هەیە لاوتەم هەیە بێڵم هەیە و من سەرم ناجوورێتەوە شانم ناجوورێتەوە ڕێی جووریانۆم نییە لە دەسم عیشەکانە باشە و چی بیوڕم؟ وتی کەیف خۆتە. دای لێ خۆی لە مەویسی یان خۆم وتم با بزانم چییە باشیش ئەی گەتر شانمە لێ تون کرد. بەس وەرتما هینێ. خوا لێ شەمە تۆ ڕەختن فرە ئیشم کرد. تما هینێ. فرە لەوە زۆر سەڕەن. هەر کاتێکم زانی لەو بێهۆشیە وەک کزەیە بای فێنک هاتە لوتما. هاتە لوتما هێزم دا سەرم پلیاوە. سەرم پلیاوە سەرم یا وتم زانی شوێنە هیچ ئیسفادەی بوێ وا من بای فێنەکە. یەکەم بەخوا ئەوەنە ئی چوار پەنجە بنەیتە ناوی ئەوەنە ئەو سەختاییە چاڵ بووە یەک لاویکێکیش ئاوها خۆر وردە بەرەو بووە خوارەوە دی ئینجا لە حەیبەتا ئەوەمە دی سەرم لێ تون کرد لەو سەر لێ تون کردنیشا هەم زۆر هین بوو. خوا لێ نەکا کاک وەختێکم زانی لەسەر من دامەزرێ تاقێک یاوە لە تاقەکەوە بەرەو بیما ئەو دیما جێی خۆم کرد بەرەو بیما ئەو دیما هەرسیامە پا هەرسیامە پا بایە فێرە ئەو بای فێرکەوە ناویا چەرخێتە ئەو با لەوە هاتە ناو قەورەکەوە نەختێ وەها فێنکە و وەها فێنکە و وەها فەریحە و بیم هەرسیامە پا بشێ لێرە دەرم نەکەن ڕۆژ نایە حوجرەیەکە فرە گەورە نییە ڕۆژ نایە ڕۆژ نایە وەک چۆن بەیانان قایم نوێژ هەرسی بۆ نوێژ بازی وەک نوێژەکەت بڕوا ئاوا ئەوە نە ڕۆژ نایە هەرسیام نوێژ بکەم هینە هەرسیام وا ڕۆژ نابی فەریحۆ بیم سەیرم کرد لێی دای ئەلێی دای شەماڵۆ سویکێ خانوەکە تاوێرێ سەوز یەک متر پانی و درێژی هەیە. دانریا گۆزەیە قوڕین جاران دوو لە باتی مەسینە ئیشیان پێکرد. یەکێ لەو گۆزەیە لە هاوە بانیوە بە زۆر تینوی وا. پڕی ئاوە، ئەی ئاو ڕۆشن سەوزە جوان تێتە خوارەوە قەد ئەی گۆزە وەختە شێت بووم بۆی هەست ناوێرمی بڕۆم. ئێژم نەکا هین خۆم نەوێ قاریان بێت. هەر سەیریەکەم. سەیرم کرد وەختێکم زانی هەم هاتوو. کابرا. وتی ها ئەحواڵت چۆنە؟ عەینەکەم سایە. ئا هەر ئەوە بەخوا. وتم وەڵاهی لە خوا وەزیاو بێ. لە خوا وەزیاو بێ و لە تویش وەزیا خوا لێت وەزیاو کا. ئەو ڕێتە پێم نیشان دا. وەڵاهی لە یە باشترم من لەو تەنگانە نەجاتم بی و گەیم وەیرە ئەگەر دەرم نەکەن لەیرە وە سەرم زیادە. وتی نە نە کەس دەرت ناکا ئەوە شوێن خۆتە بەخوا ئەوە هەق پێنج ڕۆژە نوێژەکەتە لای خوا وتی هیچ گوم نایە وتی ئەوەیە پێت بەخشیە وە هەشت وە پێنج ڕۆژ نوێژ. ئەی وتم باشە ئەو ئاوە تینومە لێی بخۆتی وین خۆتە لێیە خۆی دەستنوێژی پێسیێنی خۆتی پێ شۆری کەیف خۆتە وە ئاو خۆتە. وتم خۆ دەرم ناکەن لێرە وتی نە شوێن خۆتە. ئەی وتم بەخوا کەمە وە وەڵاهی ئەوەنە تینومە لەوەی ئیسە بڕۆم لێ شوێن بیخۆم وتی نا نا بەخوا تەواو ناوێ شەو ڕۆژ لێی بخۆیت و لێی بڕشێنی وتی تەواو ناوێ هەر وا پڕە نە زیاوەکە نە کەمەکە هەر وا پڕە. ئیتر شوێنەکەم فەریح و نازانم ئیتر لەوە دوا. خوا ڕەحم کا ان شاء الله. خوا ڕەحم لە گشت بابا ئەمە یعنی کەسێک گوێی لێت بووە ئەم ئەینە بۆی باس کردوێ و ئیسفادەی لێ کردوێ؟ ئێژم ڕۆژ بی بی زەلالا یەک کەس خۆشەویستم بی لە دوکانم بی ئاخە لەو بانجادە باسم کردوە ڕۆژ بی بی زەلام هاتە گیان. ئەو کاتە گەنج بووی ئەم خەوت دیە تەبعەن پەنجاکان بۆش. ئا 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 لە دەور 50 بووە. ئەرێ بەخوا. یعنی باسی ئینێکەکەن کە یعنی ئەو کاتە شوانێک یان کەسێک یان مناڵێک یعنی بۆیت باس کردیە ئەوە چۆن بووە؟ ئەوە شوانێ بوو مناڵیش بەخوا شوان ماڵ حاجی ڕەحیم مامەم بوو گواری بوو خولەی ئەحمە میرەی ناو باوکی ناوی ئەحمە میرە بوو دوو برا بوون وتی مامە با بیانانێک و یەکۆ ڕۆیمان. بۆ سەر خەلە باسم بۆی کرد. ئەو مناڵە وتی مامە عەزیز بێ فێر نوێژم بکە شەرت بێ تا لە دنیای ڕۆشن بمێنم پەک نوێژ نەخەم. منیش تەقەلام لێ دیا کرد فێر نوێژم کرد. هەرچیەکی هەڵگرت فێرم کرد وتم قسوور مەکە دە نوێژ وا بسێنە و وەها بکە و ئەیە بکە و بیکە. خوا ئاگادارە بەسە زوانە سوێنی خوان وتی لەو ڕۆژە تو ئەو قسەتە کردێ وتی یەک نوێژم نەفەوتیاوە. بۆ خۆی مردە و ساڵە. سبحان اللە. ئەرێ بەخوا. سبحان اللە. تۆ خۆت الحمدللە ئیتر لەو کاتۆ تاعەتت واز لێ نەهاوردە تا ئەم دەقە. کوڕم ئێژم ئەگەر هەر لە ڕۆژی هەر لە نوێژ سە شەو ڕۆژ نوێژ کەم تەسکینیم نایە. اللە اکبر. من قە ئیسفادەم دی لێی ئیسفادەکە کەفتە بەر چاو سەغڵەتیەکەمیش دی. خوا بەزیاد. خوای گەورە هەموو لایەکمان مۆفەق کا ان شاء اللە و هیدایەتی هەموومان بکات ان شاء اللە. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها في السماء.